بریارێک ماداوە لە بەرژەوەندی خەڵکی کەلار و دەوروبەری بریار ماداوە گۆشتی سوور کە نرخەکەی پێشتر 14000 بوو بگەڕێتەوە بۆ کیلۆک ببێت 13000 بریار ماداوە گۆشتی سوور بەو شێوە بێت گۆشتی سپیش بە هەمان شێوە لەو حەدەی خۆی کە ئێستا هەیە نابێت لە 3.5 بۆ 4 تێپەڕ بکات بۆ ڕاوەسان و پارکردنی سیارەکانی ناو شاری گەراجەکە داخراوەکانی ناو شارش 1500 بکرێت بە 1000 دینار چۆتە بواری جێبەجێکردنەوە بەڵێ